بدم رگاوا گلچنین نوسینی نوشیروان مصطفی امین خوێندنەوەی کاوان کریم لوژی لوگالبانداو ملیان زود لوگالباندا لە چیاکان لە شوێنە دوورەکان سەرگەردان داما بوو ملینا بۆ ناو چیاکانی زابوو نەدای چی لەگەڵ بوو مۆچیاری بکا نەباو چی لەگەڵ بوو قسەی لەگەڵ بکا نەکەسی لەگەڵ بوو بیناسێ و ڕێزی بگرێ هاوڕازێکی لێ نەبوو لەگەڵی بدوێ لە دڵی خۆیدا لەگەڵ خۆیدا ئەدوا ئەبێ لەگەڵ مەل ڕەفتاری بکەم شایانی بێ ئەبێ لەگەڵ ئانزود ڕەفتاری بکەم شایستەی ئەو بێ ئەبێ درودێکی خۆشەویستانە لە هاوسەرەکەی بکەم ئەبێ هاوسری ئانزود و مناڵەکانی ئانزود لەسەر خوانێدا بنیشێنم ئان لە ماڵەکەیەوە لە چیا نینگواناکا بنێرێ بۆ لام ژنە پسپۆڕەکە کە متمانە بۆ دایکی ئەجێڕێتەوە نینکاسی پسپۆڕ کە متمانە بۆ دایکی ئەجێڕێتەوە کوپەی ترشاندنی لە لاجیوەردی سەوزە و جامی بیرەکەی لە زی و زێڕی پاڵاوت هەیە ئەگەر لەلای کوپەی بیرەکەوە ڕابوەستێ خۆشی ئەهێنێ ئەگەر لای گۆزەی بیرەکەوەدا بنیشێ شادی ئەهێنێ مابادەوان بیرە تێکەڵاوەکە لە هاتن و گەڕانەوەی ئەمسەر و ئەوسەر ماندوو نابێ نینکاسی کە گۆزەی بیرەی بەلاوێ و چیتەڵەیەکی ژوا بەسەر کەلەکەیەوە بەزمی بیرە نۆشینەکەم خۆش ڕێگەخا کاتێ مەل بیرەی خواردە و شادمان بوو کاتێ ئانزود بیرەی خواردە و شادمان بوو ئەوسا ئەتوانێ ڕێنوێیم کە ئەو شوێنە بدۆزمەوە کە هێزەکانی ئۆرۆک بۆی چوون ئانزود ئەتوانێ بمخاتە سەر شوێن پێی براکانم ئێستا دارهەڵۆ ئینچی لەسەر لووتکەی چیە ئینانای ئاقیقی ڕەنگاوڕەنگ کە لەسەر ئەرزوەک و برج وەستاوە گەشاوەیە و لە قوپۆپەکانی وێنەی ئاروە سایی سێبەرەکەی وەکو کەوا بەرزایی چیەکانیدا پۆشیوە و وەکو کراسی ئاودامان بەسەریدا دراوە ڕەگەکانی وەکو ماری ساچکال لە ڕووبارەکەی ئوتوی حەوزاردایە لەو نزیکە لەو شاخانەی کە دارسەریوان تێدا ناڕوێ کە ماری تێدا ناخشێ کە دووپەشتی تێدا ناکشێ لە ناوقەدی شاخەکاندا مەلی بورو ئاز هێلانەی کرد و هێلکەکانی تێدا دانا لەو نزیکە مەلی ئانزود بەچکەکانی لەناو هێلانەیەکدا جێگیر کرد کە لە چڵۆچێو دروستکرا بوو لە چڵۆچێوی داری ئەرعەر و درەختی زەنوێر مەل کەپرێکی فراوانی چیلکەی دروست کردبوو کاتێ مەل لە بەرەبەیاندا خۆی کێشایەوە کاتێ ئانزود چریکانی بەو چریکەیە زەمینی چیاکانی لولوبی لەرزان ددانی نەهەنگ و چەنگی هەڵۆی هەبوو لە ترسا گاچێوییەکان هەڵیان تیزان بۆ گردەکان و ئاسکەکان ڕەوینەوە بۆ چیاکان لوگالباندا کارزانە کارەکانی ژیرانە ئەنجام داوە لە ئامادەکردنی خەپلەی شیرینی خواییدا وریایی خستووەتە سەر وریایی هەویری لەگەڵ هەنگوین شێلا هەنگوینی زیاتری تێکرد لە پێش زەرنەقوتەکانی دادانا لە پێش جوچکەکانی ئانزودا قاورمەیدا بەچکەکان بێخۆن پڕپۆڵەی کرد بە دەنوچیاندا جوجەڵەکانی ئانزودی لە هێلانەکەیاندا جێگیر کرد چاوی بەکل ڕشتن گوڵاوی دارسەروی سپی بەسەردا بژاندن بابۆڵەی قاورمەی بۆ دانان خۆی لە هێلانەکەی ئانزود کشایەوە لە چاوەڕوانی ئەو دالەشاخەکان کە دارسەروی لێناڕوێ ڕاوەستا لەو کاتەدا مەل گاچێوییەکانی گلێرە کردەوە ئانزود گاچێوییەکانی گلێرە کردەوە بەچنگ گازینۆکەی هەڵگرت بوو مردارەکەشی هاویشتبووە سەر شانی بەقەت دەگور ئاوزەرداوی بەسەردا ڕژاندن مەل جارێک بە دەوریدا فڕی ئانزود جارێک بە دەوریدا فڕی کاتێ بانگی لە هێلانەکەی کرد کاتێ ئانزود بانگی لە هێلانەکەی کرد جوجەڵەکانی لە هێلانەکەیەوە وەڵامیان نەدایەوە بەچکەکانی لە هێلانەکەیانەوە وەڵامیان نەدایەوە پێشان ئەگەر مەل بانگی لە هێلانەکەی بکردایە بەچکەکانی لە هێلانەکەیانەوە وەڵامیان ئەدایەوە بەڵام ئێستا کە مەل بانگی لە هێلانەکەی کرد بەچکەکانی لە هێلانەکەەوە وەڵامیان نەدایەوە مەل زریکەیەکی خەمناکی دەربڕی گەیشتە ئاسمان ژنەکەی زریکانی وەی زریکەکەی گەیشتبوو ئاپسوو مەل بەم زریکەی وێ و ژنەکەی بەو زریکە خەمناکە ئانونا خوای شاخەکانی والێ کرد وەکو مێرولە بەسکەخشێ بچێتەوە بۆ ناوکونەکەی مەل بە ژنەکەی ئەڵێ ئانزود بە ژنەکەی ئەڵێ ڕووداوێکی شوم لە هێلانەکەم قەوماوە وەکو ئەوەی بەسەر تەویلە گەورەکەی ئاناناهات تۆقین باڵی بەسەردا کێشاوە ئەڵەی گاچێوییەکان شەڕەقۆچیانە کێ مناڵەکانی منی لە هێلانەکەم بردووە کێ ئانزودی لە هێلانەکەی دەرهێناوە بەڵام بۆ مەل دەرکەوت کاتێ ڕووی کردەوە هێلانەکەی بۆ ئانزود دەرکەوت کاتێ ڕووی کردەوە هێلانەکەی کە وەکو نشینگەی خواکانی لێکراوە بە قەشەنجی ڕازێنراوەتەوە بەچکەکەی لە هێلانەکەیدا جێگیر کراوە چاوی بەکل ڕێژراوە دڵۆپە گوڵاوی دارسەروی سپی بەسەردا کراوە بابۆڵەی قاورمە بە ژوورسەریەوە هەڵواسراوە مەل شادمانە ئانزود شادمانە من ئەو میرەم کە چارەنووسی ڕووباری ڕەوان بڕیارە دەم من دروستی ڕێبازی بەرز و نزمی پەیڕەوانی ئەنجومەنی ئینلیل ئەپارێزم باوکم ئینلیل منی هێناوە بۆ ئێرە
او منی لبردرگای شاخکان دا لبردروازی گوره دا برا گردان آوا. من اگر چار نوسی دام نیم چی اتوانی بیگوره. من اگر قصیک بکم چی اتوانی لیلادا. چی اوی هیلان کمی والی کردوا. اگر تو خوای من لگلت ادویم براستی اب مهارد. اگر تو پیاوی چار نوس دیاری کم. نا هیلم لم شاخانه دا هیج ملازمی کده بیا. تو ابی با پالوانی. انزود پشتیواند ابی. لوگالبنده بشی چی لترز داو بشی چی لخوشی دا بشی لترسو بشی لخوشی چی قول پس نیمالی ادا ستایشی انزودی اکرد. مل بچاوی پرشنگداره و لم نوچه دا لدائیگ بوا. انزود بچاوی پرشنگداره و لم نوچه دا لدائیگ بوا. خوشحالی وکو لگوم دا ملبکی. با پیرد میری همو میرایت یکان آسمانی لنو لپی دستی تو دادانا و ارزی خستو تبر پید. بالکانی تو وکو توری مل بناو هوری آسمان دا بلاوا. چنگکانی تو لسر ارز علی تلی بوگا چیوی منگا چیوی شاخکان نرونتوا. بر براگت راست و کستونی نو سر. سنجی تو که افری و کنیرا او دو شاخکا. پشتی شد علی باغی زنویری خورمایا. دیتنی هناسه سوارکا. دونه با سلامتی رام کر بولای تو. لو ساوئی تر متمانم با تو داو بمپاریزی. هاو سرکت اشی با دای کم بی. اووتی. اشی تو باباو کم بی. اووتی. لگلب چوککانی شد و کبرای خوم رفتارکم. لدوینی ولو شاخانی در سرویان لناروی لچاوروانی تو دام. با هاو سرکت با تنیشتو راب وستی تا درودم لیور بریتوا. من درودی خوم پیشکش با تو اکمو توجی احیلم چارنوسی من بریار بدهی. من لبرانبر او دا خوی نواند. باو خوش حال بو. انزود خوی لبردم او دا نواند. باو خوش حال بو. انزود با لوگالباندای پاچی ود. لوگالباندا که من. استاورا. برو وک بلمی چی پر لمعدنی گرام بها. وک بارخانی دانویلا، وک بلمی اچه و گواسنوی سیو، وک بلمی بارخیاری تیدا کلکا کرابه، وک بلمی لسر خرمان پر کرابه، بسر برزی بگره رو با کولابای بخشت کراو. لوگال بانده که حزی لیه کمیه امی پسند نکرد. وکو کارا کرا خوشویستکی اینانا وکتیش که خور تیره تیجکت به هاویجی. وکو تریفه منگ تیره قامیشکت به هاویجی. وک ماری شاخدار تیره تیجکت بگزه. وک چپچاخ ماسی بکوجه. اشی اوانه برینی جادویی بن. اشی تو اوانه بکی با دستواری گهزم. تور اعصاب رنده بیه. لوگالبانده که حزی لیه کمیه امی پسند نکر. رنگه نینورتا کراکی این لیل کلاوشیری نبرد کاتا سرد. زریب کاتا برد. بجوری لچی و گورکان دا لشکاندن نید. رنگه تو توری نبرد جی دوجمن کاتی اچی بوشار. لوگالبانده که حزی لیه کمیه امی پسند نکر. مشکه با برکتکی کرتاوی پیروزی دوموزی که چوریکی چوری همو دنیایا با تو ببخش ریا. شیرکی که شیری همو دنیایا با تو ببخش ریا. لوگالبانده که حزی لیکمیه امی پسند نکرد. وگ ملی کیب وگ آوی روانی کیب که بدری جای گومک اروا او بخصوالامی دایوا. مل جویلی گرد. انزود با لوگالبانده پاچی ود استا سیر که. لوگالبانده کم. جاری چی تر بیری لیب کروا. اما وکو او گاجوتی جنی کردبیه بگرین ریت و سر ریه. ماکر یسینی کردبیه بخریت و سر راست ریه. هشتا من اوت پی ابخش موا کتو با من داناوا. من چار نوسی با تو دیاری اکم که خود گرکتا. لوگالباندای پاک برسفی دایوا. واب که لاقم دوان بیه. مهیلا هرجیز من دو بیه. باز کم بهیز بیو بپانی بلایوی بکموا. مهیلا باز کم هرجیز لاواز بیه. وقتیش که خور بجولم. وق اینانا وق حود گردلولکی ایکور وگ بلیسا قلم باز بدم. وگ روشنایی بدروشی موا. بچم بو او شوینی بو اروانم. پیداب نیم لو شوینی چاوی تیبرم. بگم بو شوینی دلم آرزویتی. کو شکانم لوی داب کنم که دلم نایوی بولی ناوم. کاتی او تو احاله بگم و شارکم کولابا مهیل اوی نفرینی لیا کردوم لوی باو دل خوش ببیه. اوی حس اکالگا من تقلاب دا مهیل هر جیس پیم بلی لیب گره بابی. خوم در تاشیکم هبی که پیکری با تو داب تاشی. اگر سیدیب کی هناسات سوار ببی ناوکد لیره لسومر بناو بانگ ببی متمانه بگره توبو پر ازگاکانی خوامز نکان انزود بلو گلباندای پاچی ود بلاقت دوان بی هرجیز مندونه بی باز کد بهیز بیو بپانی بلایوی بکی توا باز کد هرجیز لاواز نبی وقتیش که خور بجولی وک اینانا وک حودگردلولکی ایکور وک بلیسا قلم باز بدی وک روشنایی بدروشی توا پچی بو او شوینی بوی اروانی. پیدابنی لو شوینی چاوی تیبری. بگی بو شوینی دلت آرزویتی. کو شکان لوی دابکنی که دلت ناوی بولی ناوی. کاتی او توهیشتی بگی تو شارکت کولابا. اوی نفرینی لیا کردوی لوی بودلی خوش نبی.
اوی حسب که لگل تو تقلاب دا هر جیز پید نالی لیب گر ربابه خود در تاشه کت هبه که پیکری بو من داب تاشه اگر سی ریب کم هناسم سوار ببه ناوکم لویل سومر بناو بانگ ببه متمانه بگره تو بو پرزگاکانی خوامز نکن لدستی دا تیو شوکی وکو نخورابه و چککانی شیگ بیگ هل گرد انزود ببرزی فری لگل بنده بسر ارزا اروشت من لسر و ایروانی چاو دیری هزکانی کرد لگل بنداش لجر و ایروانی چاو دیری او تپوتوزی اکیر کلیان هلستا مل به لگل بنده وید لگل بنده که من استاور هند آموشگاری دکم ابی پیروی آموشگاری کنم کی هند قصد پی علم ابی لبیرد بمینه اوی پی موتی او چار نوسه که بوم دیاری کردوی او به هاور کند ماله او بو برا کند رون مکروا بختی باش حالا اشاره توا او براستی وایا با من بچ مو هیلانکی خوم توش بچورو بولای هیزه کاند ملکه با حالا داوان گره و هیلانکی لگل بانداش در چوبا داریه برو او شوینی براکانی لیبون وک سقاقوش لجگا حسیر پیروزکی و درب کوی وک لهمه خوان رو لعبزو سر کوی وک یکی لعصمان و هنگاو بنی با سر ارز لگل بانده هنگاوینا برو نو جرگی هیزی حلب جرده براکانی براکانی چقا چقیان بو هیزکان چقا چقیان بو براکانی و هاولکانی با پرسیار شپر زیان کرد وره استالو گلبانده کم دی سانوالی ری هیزکان با جیان هیشتی وگ یکی لشرده کجرابه بیگومان تو کرتاوی باشی میگلد نخواردوا بیگومان تو پنیری تازه پچی رانکد نخواردوا جا چون و تو لو چیا گورانو هاتوی تو شوین کس با تنیا پیدا نروا شوین کسی لینه هاتو تو بمروویتی دی سان براکانی و هاولکانی با پرسیار دان گرتوا گولاوی روباری چیاکان دای چی فر با پانی حل ساون چون لو آوانه پاری توا وک حالت قرآن دبن لگال باندای پاک برسفی دانوا گولاوی روباری چیاکان دای چی فر با پانی حل ساون با پی هنگاوم نابا سریان دا حالم قرآن دن وکو لآوی کنده بخوموا او ساوکو گرگ لورانم لمرگکان دا لورام وکو کترکیوی لارزک دا چینم کرد بروی چیاکانم خوارد براکانو هاولکانی لگال باندا باوریان بقسکانی کرد ادود پولملی بچوکن لیکو ابنو بدریجای روش باوشیان پیدا اکردو ما چیانا کرد. بیماریان للوگال بندای پاک دا دره کرد. او سا پیوانی اونوک وگ یک پیو شوینیان کوتن. رگکیان بناو گردکان دا بری چون مر بسر پلی گنم دا اکشه. کاتی گیشن دوری ماوی دو ساعت دو باره لشار لشکری اونوگو کولابا بارگیان خستو لسنگر و خندک دا دامزران. لشارکوا ادود هورت ریشقه تیر اباری. بردی قوچقانی بزوری و کولیزمی باران بدریجای سال دیوارکانی اراتا و گوی احاد. اوی جوی بیستی بون بشه بو لکتبی بدم رگا و گلچنین. نوسینی نوشیروان مصطفی امین. خوان نوی کاوان کریم.